وەرلە ئەگە بە خۆت لاکەوی چییە؟ یەعنی لا دەبی زەهرەکەت لێدەم. وەرلە کاکە وەرلە چاوەک. ئێ دە وەرە لەگە تومە یان ئەگە لاکەوی چییە؟ کورێ کاکە دە وەرە لەوا چاو لە چاوی من نایە. کورە خۆی زێ ناترسیەوە. کاچی زەنگە زۆرە بە قوربان بم لەگە لەگە تومە وەرلە کورێ. ئێ خەلیت دەم بە قورعان. ئێستا ئێستا ناو دەرمان دەرم دەتکوژم عەیات ڕەشە دەبڕێنم ها کەیف خۆتە ها. دیارە تازە زاوا عەشی وا کرد زەرد کردی. کورە وەر لێ کورە هەتیم وەرە لێی. ئەوە پێ باش بووە ئەوە بتکوژم باشە هاتیم کورە بە قورعان چوو خزمەکاری خۆی هەم هینا یا الله. بابا بابا شبابي بابا هات هات والله هات ورا خب شارع ورا. نا والله لم يكن هات بابا. والله انجليزي هات يا زۆر مهمترم ها؟ کێ بەدەستی کورە هات هات بابا تا خۆ نەدیتیا؟ کورە کێ هات کێ دەدەر هات؟ کورە نا والله لە زۆر گەورەترە لێ دیار نییە زوو. خە نەرێ ئینگلیزی. کورە نا والله وا تەمەشا دەکە وت تەمەشاکە. کورە چ نابینم کوڕم؟ لێ کوتێ بە عینەکە لێ دیار نییە ها وا تەمەشا دەکە. کورە چ نابینم کوڕم دە پێمان بێ چ قەمڕایە؟ کاکە و بابا ئاگات لێ بچاوەکەم. کورە کورە ئەمنی لاتوش دەکەی. کورە مار کاوە بدوی چاو گرۆژنان دەبینی ئەوەی نابینیەوە؟ هیچ نابینم. لێ کورە وا تەمەشامان دەکە. کاکە وەزعت گۆ باشی برام جاشی ئەوە با مارە. کورە دادر شێتم مەکە. با لە خۆ نەچم. ئەزەتە لێم نەدا چ دەبینی ئەتوو شەباحی دەبینی چ دەبینی؟ کورە بابا زەنگە زۆرە زەنگە زۆرە. برد بەسەری. ئەمرت نامینە. زەنگە زۆرە ئەو هەرە هۆسەیە. کورە زەنگە زۆرە لۆ هیچ مەهەدە. کورە زەنگە زۆرە بەناو چاو دوو دەدەت بۆ بەڕاستەوە. کورە کوڕم پشیم هاتەوە سەرخۆ. گوتم ئینگلیز هات دەجال هات. هەلە بە زەنگە زۆرەشی. کورە بابا ئەو یا ڕاوەنستی. کورە دەبەرە کوڕم خۆی دەرکەنێ کێوە دەچێ و هەڵ هەردێ. بابا بە قوربان دەلێم گەڕێ بە قورئان دە زەنگە زۆرە پێوەدامە بە زانک و سۆر هەرگەڕامە. کوڕە کوڕم خۆ منداڵ نینەوە بە خۆی سۆرە. کورە وەرە بابا شیر چەند ڕووقەیم هەیە ئێ دەلێم گەر باب قسێکی ئیسراحەت بکەم. کورە کوڕم ئیسراحەتی چ دەبڕۆ دەرمانەکەی بڕشێنە. کورە وەرە بابا زۆر سەریم هەیە بە قورئان لەوتیان پێ ڕاگەشتم بابا تو ئیسراحەت کردیە هە تو حیسابشم کە زەنگە زۆرە پێم وەدە زەنگە زۆرە. کورە کوڕم زەنگە زۆرە چێوە چی بابت ئازابە بڕۆ ئیشێ. کورە تو زۆر سەیری ها بابا بە قورئان ناوێرم. ئێ کورە کوڕم لەسەر چ ناوێری زەنگە زۆرە چییە؟ واللە باللە وتلای بابا ئەو ئیشە بە من ناکرێ بە قورئان عەشقایەتی خۆشترە لەو زەنگە زۆرەی. کورە کوڕم باسی ئەو تشتانە مەکە کوڕی خۆم بڕۆ کارەکەی خۆت بکە و لۆ خاتری ئەو خودای. ئێ کاکە تو باب نی؟ با. دە بڕۆ بزانم دەوێری ئەو ئیشە بکەی یان نا؟ هە بەخۆی ناوێری ئەمنی دەنێری. ئێ دە بڕۆ بزانم دەوێری؟ کورە کوڕم ئەتوو لە پیاو نابی. ئەوە لە بدی دەی تو. کورە ئەدی کو لێت نادەم. کوڕم جادر مەگریێ پێ تێک مەچوو کوڕەکەم. کوڕم ئەوە نەسیحەتە بابەکەی من. هەموو بابەک حەز دەکا کوڕەکەی لە خۆی پیاوتر بیتن. هیچ بابەک زەرەری ئەولادی خۆی ناوێتن. ئەوە لە بۆ مستەقبەلەن بە کەڵک دێ و شەقە کوڕم. کوڕم جادر شەت بە قسەکانی من نێتن. بیکەت خاتری ئەو خودایەی. سەری خۆت لە دواری لۆ دەرێ کوڕم. ڕۆژەک دادێ سەرت ئەو حالە بەڕاستی لە دواری بدەی. ئەمن چاکەی توم دەوێتن. دوای ڕۆژەک لە ڕۆژان پەشیمان دەبێەوە ها. پەشیمان بوونەوەش دادت نادا. وەڵاهی بابە تەواو بێزار بوومە باخی ئەو خوای تەواو بێزار بوومە ئەمە لەو ڕۆیە خەلیشێ ناکەم ها فەوتام ئەندە ئیشت لۆ بکەم هەر مردم ئەندە ئیشت لۆ بکەم پرسام ئەندە ئیشت لۆ بکەم ڕەنگە منەتت پێ بی بابە لەوەتەم پێ ڕاگەیشتیمە ئەتوو ڕێک ئیسراعەتت کردیا کراوەکەشت فڕێدایە دە وەڵای لەو ڕۆیشێ ناکەم باشە. برا کوڕم وەرە جادر برا کوڕم وەرە جادر کوڕم وەرە. دوو مانگە یەک دیناری نەدایتە من. ئەوجە مەڕی هینایە مەڕ چ مەڕ؟ یەک لە یەک بێ ئەدەبتر. ئەمن چم نەگۆتێ دەرێ من سە کەلەی داوێ. مەڕ دیتێ کەلەی باوێ؟ کورە نایکەم نا دەچمە شاری شوانی وەک خۆرە. ئای لێوای بەس ئەو شوانی هەیە. لەکن تو ناپەیا دەبیتن. شەرت بی لە شەرتێک خوا با گورگ بتان خوا باشترە. با گورگ بیخواتن. ئەوجە با شوانی بگری بەبێ پارە. دەی. دوو مانگە تو وەرە معاشی مەدە شوان نان و ئاوەکی تاکی مەدێ دەبزانم کوی دارە دەکاتن خدا زانین بە دێتان دێنم ئیلا دەبی چەقەڵ بتان خوا چەقەڵ هەرێ وەڵڵاهی ها ئەو هەموو سەرمەڕەت هەبی دۆی ئێرانی بخۆی پەنیری ئێرانی بخۆی مادەم هەرەوەی دەچم ناو لێرە دەخۆم لە بازار دەخۆم لە شار دەخۆم ئەوە سیارەکات ئێرەی لێ بگرم لێرە تا دەچی ئێرەی لێ بگرم لێ مانگی نەگری. بەخێرێ باش. کێوە دەچی؟ هەتا شاری دەچم. دەمنیش هەتا شاری بە لەگە. خۆ خۆ هێر نییە تو هێری بڕۆ پشتەوە. بڕۆ خۆ هێر هێر جێ نییە نێ بڕۆ پشتەوە چ دەکەیت تو. بۆن مەڕ لێ دەرێ؟ نا بۆ قسپل لێ دێ بڕۆ پشتەوە تو هێری چی؟ بڕۆ چێن دەرێ؟ بڕۆ ئەوەش. بێمەوێ؟ نا بەو دیدا بسوڕ دەی. لێ سوار بە دەی. بەس خۆ تو بگرە بەر نەبیەوە ها. پیرەوە هی منە. کورە ناڵە پێ. یاڵە باژۆ کورە هێڕە. دەوجە وەرە کێ بە کێ دەرێ هێڕ. باژۆ هێڕە. کورە وەرە خوارێ هێڕە و چگارە گارتە تو هێڕ وڕ. لەگە توم نیە دانیشە. ئەوە نارم باژۆ هێڕە. ئەوە لەگە کێتە هێڕە کورە. لەگەر توم نیە دای باژۆ هێڕە. دانیشە دەی خۆ توم بگرە بە ئاخری دەی. ڕێڕۆتاوم کارەبی. بەخوای دیارە بەش مەڕی بەجێ هێشتیەوە مشوانەکی چە غەریبە. وەی بە قوربانی ئەو قەمیسە زۆرەی بم بابا تەمەشای کوڕێک ژێوی دەخوە چە بزنی بەجێکی بزن کاکا کاکا. کورە بابە بە قوربان پێم گوتی ئەمن لە ترسی ئەو زەنگە زۆرانە ڕشانی ناکەم ناکەم. کورە کاکە ڕشانی چاستەوە گەشتنە هەولێرە سەیتەرە ها سەیتەرە. ئەوە چی ئەوە چیەوە؟ ئەوە هەولێرە هەولێر گەشتنە هەولێرێ. ئەوە من لە چێ دەرم؟ لە ناو پکابی. ئەمە لە گوندی خۆمان نیمەوە؟ نا لە ناو پکابی. ئەتوو بابە منی سەر دەست لەع بووە؟ ئەتوو بابە منی سەر دەست لەع بووە؟ نا وەڵا شوانەکەمم مەڕم بەجێشتیا. ئەتوو مەڕ شوان بەجێشتیا؟ شوان مەڕم بەجێشتیا. وای جا من لە چێ دەرمەوە؟ لۆ ناو پکابی مەترسێ. ئەمە چێوە دەچی؟ دەچینە هەولێرێ. ئەتوو شارەزای لە هەولێرێ؟ کورە کومەک شارەزامە نا پەنیر فرۆشە حەم بەقارەکان کەتنی وێ دەرێ. ئەی خوایە جان خوایە هیدایەتم دێم تووشی چ بمە خوایە؟ وەی تووشی چ تۆ زەلامی ترسناک بوومە ورەم بەردایە. شارەزایە تۆ؟ هەم شارەزامە. یانم بزر نابم؟ کورە لۆ بزن دەبی. بە قسەنە بزر نابم؟ کورە لۆ بزن دەبی بارۆ. خوایە تووشی بە تووشی چ بم؟ کورە شینە زەلامەی دەگریێ. شار شارەزای وەنیا؟ کورە هەموو کومەک و شارەزا ماوەکان دینی ساوا لێم قەوما مەڕم بەجێهێشت و هات چوومە ناو شاری. تەکسێکم گرت 2000 دینارم دا هەموو شاری پێکرد شارەزا. دۆ. دەڕێمە تەمای خۆی. خوا گەورە ئەوەی بوو خوا خوا داینە پێکەوە دەخۆین برا. ئەرێ وەڵا. ئەوە یەک بوو بۆ دووەوە چیەوە هەرا وسێ ئەوە چ دەکاوە چ دەکەن ئەوە چ ئەوە چ دەکەن وەرە خوارەوە چیەوە یەک نەفەر خا ئەوە چیە کاکە گۆ یەک نەبوو نۆ بوونە دوو یەک نەبوو نۆ بوونە دوو ئێ کاکە بەخۆی یەک نابتە دوو. نابتە دوو خۆ ئەوە لەبەر چی من بوو؟ لەبەر چی قەشمەر دەکەێت و یا قەشمەری وەرە خوارێ وەرە خوارێ وەرە خوارێ منەتیان نەزانە ئەوە تا هەولێرە ها هەولێر چۆنە؟ ئەوەتە ئەوەتە وەرە خوارێ وەرە خوارێ هێرە دەی ڕاستە کاکە ڕاوە. ڕا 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 ئەوە بە ئامانەتی ناتم لەوە دەکەی هەمان چاوە یاڵە دەی دەی وەڵا ئێرە بۆ هێرخانە. هێرخانە هێر وڕینە هێر وەرە پارە دەست نەدەم تەمشای خۆت کە هەی هێر خۆت دیتێت وەرە باش دەی. هێر هوڕەرێ وەڵا. بێ قیمەت. ئەرێ وەڵا. کاوەرە وەرە. وەرە. کاوەرە. ولەگە چێتە کورە. مامۆستا بەناز دیتت لە تورکیا شتۆ ڕێکلامیان کردیە؟ ئێمەش ئەو شتانەمان هەبێ ئەتوانین ڕیکلامی وا بکەین. و یەک دەقە تەلەفۆن. ئەلۆ. مەرحەبا. سەرچاو. کۆمپانیای بەنازەی ڕیکلام کردن؟ بەڵێ کۆمپانیای بەنازە. خوشکی شیرنم من تاجیرم هەژنۆ لۆری شەربەتم هەیە. شەربەتم هەیە expire بۆ ماندەوەی هەژنۆ لۆریەکە ئەگەر بتوان ڕیکلامیکی جوانم بۆ بکەن. مشکیلە نیە expire بۆ ئێمە ڕەشەکەین بە سپی سپیەکەین بە ڕەش. شەربەتەکەت ناوی چییە؟ سەنتەر. سەنتەر، بۆ خۆت دەزانی ئەو کۆمپانیای ئێمە کە هەمانە تاکە کۆمپانیایە لەم شارە. هەموو لە دەرەوەی وڵات هاتوونە، کامیرەکانمان کامیرەی باشە، ئێمە ئینارە و شتی وا بەکارەهێنین، یەعنی دەرهێنەرمان، سیناریۆ نووسمان زۆر زۆر باشە، تو پارە بدە و خەمت نەبێ. هەر کێشەمان نیە، چەند تەکلیف دەکا مشکیلەمان نیە. باشە نموونەی شەربەتەکەمان بۆ بێنە بەیانی بۆ خۆشت وەرە هەتا قسەی لەسەر بکەین. ئێ ئەمن سەعاتە دەگەمە خزمەت جەنابتان لە کۆمپانیا دادەنیشن و چایش دەخۆین و زیاتر ئیستفادە دەکەن ئینشاڵا. باشە خواحافیز. خالید ئەوە بەیانی ڕیکلامێکی شەربەتی سەنتەر بۆمان دێتن ئینجا ئەبێ من لە ئیستەوە فکر کەم و هەتا بەیانی هەتا سینارۆیەک دابنێم. دە مامۆستا فکری لۆ چیە من سینارۆیەکم هەیە لەسەر تەعینی. کورە دەبڕە تەعینی چی تەعین تۆ تەعینی چی باس چی ئەکەی من باس شەربەت ئەکەم دەبێ فکر کەمەوە بە تایبەتی شەربەتێکی expire دەبێ چۆن سینارۆیەکی بۆ دابنێین. ببورە مامۆستا. ئەرێ سالح کاکە دەبی ئێستا شار ئیشی لێ بی؟ کورە لێیتی لێ ئیش وەخۆرە بە قورعان هەر کەبابەکی لێیە ئەوەندەیە کەباب. ئێ چ لە کەبابی کە وەچە من ئیشم نەبی. کورە ئیش زۆرە تەمەشا ئەو حەموو خانی نوەت نەدیتیە دەکرێتن ئیش وەخۆرە. بە قورعان نیە هەر ئیشێک هەبی ئەمن دەیکەم بەس پارەی تێدا بی. تەنانەت بەس شواناتی ناکەین ئەمە. باشە باشە باش یاڵا. باشە دەبی ئەو عەمەلە لۆ ناکەم. کورە خدر وەڵڵاهی وابزانم هیچیان ناکەین. لا حول ولا وای تەلەفۆنێکی لۆ ساحێب ماری بکەم بزانم. بەڵێ کاکە. چۆنی کاک قاسم؟ زۆر باشم ئەتو کوی؟ وەڵاهی باشم الحمدللە بەس وابزانم کاک قاسم وەڵاهی عەمەلەکان یەکیان دیار نینە. خێر؟ وەڵاهی چوانم کاک ئەوە تەلەفۆنیشان لۆ دەکەم تەلەفۆنیان لۆ دەکەم داخرایە. وەڵاهی وەستا هیچ عیلاجت نیە ئەوڕۆ هەر دەبی لە بۆم تەواو کەی. کاکە خەمت نەبی بەخوای معاوەلەی چاک دەکەم ئێستا دەچم بزانم هەر دوسێ عەمەلان پەیا کەم بەس خەفتەکەم لۆ بگرنەوە ئیشەکە تا ئەوڕۆ هەتا ئێوارێ ئەوەندەی مایە تەواوی دەکەم. وەستا ئەگەر ئەوڕۆ لە مزگەفتێ بانگت کردبی دەبی هەر لە بۆم پەیدا بکەی. باشە کاکە باشە معاوەلەی چاک دەکەم بەسەر چاوت باشە باشە. قسەی قۆڕ مەعقولە عەمەلە پەیا نەبیتن ئەو خەڵکە هەموو بێ ئیشە. ئەو سەعات دەیە من عەمەلەی لە کێ پەیا کەم ئەوە دەبی عەمەل کاوەرە کاکە وەرن. کاوەرە کاکە وەرن. دە وەرە کاکە وەرە. لەگە چی دە وەرە کورە زانین بەرامبەر شێ ڕاوستایت و کە حەزرانم دێت و وەرە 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 دوار دێەوە کورە هەر هەیە ڕەوشی خۆمان کاکە. کاکە ئیشێ دەکەن یان نانگو؟ ئەلۆ ئیشێ ناکەین. کاکە ئیشەکەمان ئیشی کاشیە یەکتان خەفتە دەگرنەوە و هێشتا کاشیم دەدەن دەستی. چی وەستایش تەمبەل گوناح وا لە خۆ ئیشەکان بکە و ئەوەش تەمەشای کە. دەیاڵە کاکە ئەگەر ئیش دەکەم فەرموو با ئیشێ بکەیت دەیاڵە دەی. دەیاڵە. ئا ئەمشەو نەخەوتم هەتا بەیانی فکرم کردەوە هەتا سینارۆیەکم بۆ شەربەتی سەنتەر دانا ئەزانی من چیم لە ئێواوێ دوو زەلامم لێتانەوێ ئەو دوو زەلامە وەکو مرۆڤی بەرێ بن ساڵی چلەکان سمێڵیان هەبێ چڵکن پیس بۆن ئارەقەیان لێ بێتن من دوو زەلامی وام پێویستە لە ئێوە. ئاخر مامۆستا ئەو نوعە زەلامانە چێ پەیا کەین ئاخر کە ئەو نوعە زەلامانە لەو شارەی مایە سمێری هەبی بۆنی لێ بێ و ئەخ وەڵا مامۆستا بە دەست ناکەوێ زەلام. وز بە تو قسە لە قسەی منا مەکە تو بۆچی لەم کۆمپانیا ئیشەکەی من بۆیە توم دانا کە چیم ویست بۆم حازر بکەی ئەبێ دوو زەلامی ئەوها بۆم پەیا کەی یەعنی پەیای بکەی من سینارۆکەم وا داناوە. مامۆستا ئەو زەلامانە لۆ چیە تو؟ ئەو سینارۆی من کە ئەو دوو زەلامە بۆ ئەوەیە کە پیس و چڵکن بن دوای ئەوە کە شەربەتەکە ئەخۆن ڕیکلامەکەین کامیرە کەت ئەبێ کە کەت بوو سمێڵیان ئەتاشین قات و ڕیباتێکی جوان لەبەریان قۆز بۆنیان لێ ئەدەین ئیتر ئەو کاتە خەڵک ئەو شەربەتە هەمووی ئەیکڕێتن ئەڵێ دیارە پیر گەنج ئەکاتەوە ئەوە بۆوەیە. بیبیننەوە بۆ من بیهێنن. ئاخر مامۆستا زانی چیە؟ دانیشە تو قسە لە قسەی منا مەکە تو بۆچی لێرە ئیشەکەی کە تو لێرە ئیشەکەی من چیم پێت گوت ئەوێ بچی بۆم حازر کەی و بیهێنیتە بەردەستم. سەرچاو. ئیش سەرمان دەخوا ئیش دەیگۆ ئیش نیە لە هەولێرێ. وەرە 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 با بچینە نێو شلێران جارێ وەرە بۆ لای منی مار وێ رە ئا ئا ئو ی خێ تێکەڵی چاوەکە. تۆ بە من نارێ ئەو چەمەنتۆیە چ لێ دەکەی؟ برێ وەستایەکەمان ئەوەندە برسیە عەین دەی دەخوا هەدرێ بابی. کردە سەر تێبەردا. عەیبە کورە سەر تێبەردان عەیبە شتێکی ناشرینە. تاجی تێبەرد دانیشە. یاڵە ڕیوی تێبەردە دەی ئەعتیادیە وەستایەکەشی خۆمانە وەڵڵاهی وەستایەکی در سافە خوا هەر ناگرێ هەرچی پێ برێم قسەی ناکا. قسەی ناکا هەر ناچینەوە ئیشێ پاردۆن. دەزانی وەستایەکەمان دانیشتنێکی زۆر ناشرین دەکا. عەیب نەبی بیلا مەعنا دەبیتە عەیبیشە ئەوها دادەنیشێ. کورە. تەواو. عەین پیدا. تێگەیشتم مەقسەدت چیە لێی گەڕێ. دەزانی چی پێ دەگەی؟ پێ دەچی. ڕومان و ممان شتێکی پێیە. لێی گەڕێ لێی گەڕێ لێی گەڕێ. بەهانێ دەچی بەهانێ. لێی گەڕێ باسی ئەو مەوزوعە مەکە بۆنی. کوردەواری خۆمان پێ دە ڕومان. نا. لێی گەڕێ. ساڵە تخوا هەندێک کوشتی. تۆ واز لێ بینە با ئیسراحەت بکەین. ئەخ عەیبە ئێستا گلەییمانێ دەکە وەیان نا. کردە با. ئەرێ دەبێ کەبابمان بداتێ هێوارێ ونیا لێ ڕوانێ. چای گەلە برسیە. دەچی. ئەو جا شتەکە لۆ بگێڕمەوە. ئێ. وەختی خۆی نیە لەگە باپیرم دەچوومە جۆخینە. لەگە باپیری خۆت یان. لەگە باپیری خۆم. ئەی خۆتی خۆ. ئای خۆم. ئێ زوان ڕێک پێ. ئەوجا چی دەکرد. ئێ. لێی دەدا ئەمان لێدان شەنە بای دەکرد ئەو کای بە با دەکرد نییە. وەڵڵاهی جەوەشی سافە ئێ. هەر تۆزی لۆ کەس نەدەچوو. وەڵڵاهی خۆشە. هەر لۆ کەس. لەگەر لێی دەدا دیسا چ لێدان ئەمان لێدان. بریا وەستایەکەشت لێرە دانیشتبا. کورە دەبینە کاکە بینە کورە جادر ئەو کاشێ بینە کاکی من کاشی بینە برێ ساڵحی شەدەک چیمەنتۆ بینی کاکە چیمەنتۆ. تێکەرەی تێکەرەی چاوە کورە گەلە زۆر تێمەکە بە قوربان پشتم دەشکێ بە خوای ئێ دەرێ دەی دی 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 تێکە کورە نا نا وەڵاهی تێمەکە چ کورە چێ منەتی پێ بە خوای وەیە نا چێ منەتی پێیە ئەو پرسیە لە ئەمە چما بەجێشتیە وەڵاهی گەلە زۆر تێکردە ساڵح هەتاکە خۆم دەبەر ئەو سێبەری دانیشە باشە خەمت نەبێت تا دێم لێ. وەرێ وەرێ با بچینە نێو بزنە. کورە ئەمن لە ناو مەڕا قوتار بوومە. با بچینە نێو عەلە شیشە. حەیران دەرێ با بە خۆزی بە خۆزی زارایان هەیە من لە خۆیم شوقەکەمە بایێ فندقەکەمە بایێ وەڵا گەلە خۆش بوو دەوەرە من بابایێ بە کەیفی خۆم سیارەم لێ بوو خوڕی با ئەوە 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 ئەوایێ. دەبینە کاکە بینە دەبینە ئەو چیمە تۆیە بینە بینە. ئەرێ باش کاکە دەبینی وا غارە دەم وا دەبینی وا غارە دەم لە پێش چاوی تۆ. دەبینە کاکە بینە دەی. کەچ عەمەلات. وەستا وا دەبینی ئیشێ دەکا خۆ دە تێکە کاکە تێکە دەی دە تێکە. بفڕم لە پێش چاوی تۆ یا ئیلا. وەرە وەرە لێم دە وەرە وەرە پێم داکە وەرە ئەوە ئیشکردن کەجی ئەوایە. ئەدی ئیشکردن کۆ وەستا. پشتم شکا. ئەوە دەرێ لە حەیاتی عەمەلاتتان نەکردیان کاکە. دەرێ ماگەرە با نیو سەعاتێک هەستە کاکە هەستە بڕۆ کاشی بینە هەستە. هەستە دەرێ با نیو سەعاتێک دانیشم وەستا. هەستە دامەنیشە هەستە بڕۆ دوو کاشیان بینە هەستە کاشی من هەستە. ئەوە چییە وا تو دەرێ لە گوندی ڕاهاتی. وەستا تو زۆر دەرێ ئیش بە جوولەکەی دەکەی تو. هەستە هەستە بڕۆ دوو کاشیان بینە دەی. عەمەلاتی ئەوها بی چ عەیبێکی ئیسراحەتە ئەوە جادر پێک هاتیە لەگە وەستای دوو سەعات نایە بە قرزیشم بات چی تێدایە؟ ڕەنگە بە خۆمەدا ئازاد بین واللە درێ ئیش بە جوولەکەی دەکا بێزەمی دەرێ واللە واللە دوو قلی بینم دوو قلی دێنیم واللە وە بیشەکە بە یەک مانگیش تەواو نەبی تو شەرەفت ئەوە ڕەنگە هینای کرد ها عین دێر دەم چاوی خۆتە کورە تو لە هیچ نازانی بە قورعان ئەی لا دەزانە خۆ لە من توڕەکە ئەوە ڕەنگەوە بە تەمشا ها ها تەمشا وەڵا دوو قلی دێنیم وە بیشەکە بە یەک مانگیش تەواو نەبی دەم چاو دەرێ فوتەیە. بینە کاکە بینە کاکە. وای بابا وای بابا وای بابا وای بابا عملاتیە. کەجی عملاتیە بۆ دەیکە. هەستە کاکە هەستە هەستە بڕگای سالم لەو کەستە هەستە. وەستا ئیشەکو بەم دەکرێ بە قوربان بم. هەستە ئەوجا نەعات وەرە جێی من ئەمن دێمە جێی تو. وەڵا جێی تو چاوی بینە تو دانیشتی بەس گاشی من دەکرێ لۆم بینە. وەڵی وابزانم بەس ئیشێنی نام بوو. تەمەشاکە تەمەشاکە. کاشی عەیبی نەبوو شکاندتەوە. بریارە بڕۆم بشکاندایە. بڕۆ بڕۆ گای ساعم لەو بکە بڕۆ. بڕۆ تو لۆ خۆ خۆ لە من دوور دەکەی. ئەرێ بڕۆ بڕۆ دەی بەم خۆ بە قەسی بەربوتمەوە. بڕۆ کاکە بڕۆ دەی. ساڵە. ئابرا. وەستا قارەمان وەتی بابێ. دەلێم گەرجم عەیبی نییە. ئەخ بڕۆ ژێر وەتی بابێ بێ ئیسراعەت بکە. لۆ چی لێ ئیسراعەت؟ وەڵا قەلەوێ لێ دانای وەتی بابێ خۆ بێ بپارێتەوە. دانیشتەوە؟ قەلەوێ لێ بەس وەتی بالیفم لەبیر کردێ وەڵا. بڕۆ بڕۆ بڕۆ. دە باشە ئەوە هەم لەتا دێ بۆ خەفتەکی بگرە شەرمەزارم نەکە. نا نا بڕۆ بڕۆ خۆت بژدەنەکە بکە بالیف ڕاست بگرە. وای کوشات تڕێن دەخێست. قەوەت دا یا ڕەبی. ئەی بەخێر بێ کاک ساڵحی مبارەک. قەلەوێرە لە کێیە قەلەوێرە؟ قەلەوێرەی چ بابە؟ هی نووستن. لۆ فندقم دانایە؟ دەنا جادر گۆتی وەستا گۆتی بابی پارداتۆ لە ژووری. کورە کەنجینەم گۆت بە جادەی بێتم پارداتۆ ئەمن گۆتم بڕۆ ساڵحی بنێرە با ساڵح بێت لە جێی تو ئیشێ دە بە بالله تو ساحب وعدی خۆت نی تازە پێت گۆتم. کورە دە وەڵا گو هۆردووکان یەک لە یەکی هێڕتێ. دە وەڵا هەرە تو هێڕی باشە. کورە بزانە وەرە کاکە بڕۆ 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 ستەکانی لێ وەرە چیمە تۆم ببینێ دەی. کورە چەمە تۆی چ وەستا؟ دە بڕۆ کاشیم بڕۆ. دە وەڵاهی جادر لە فێری لەم کردە جێ من ساحترە. بڕواتە بی فێری لە توش کردە فێری لە منیش کردیە ئەو هێڕ و گوڕە. دەرێم با پاردەمەوە پیشە خەوەکی بکەم دە لێگەر لەزگەرە ئەو دوو سێ کاشێ نەکردبی. بڕۆ کاکیم بڕۆ. دە بڕۆ دەی بڕۆ دوو چیمە دوو سێ ئەوە چیمە تۆم لۆ بینێ دە بڕۆ دەی دوو پەقرەجە چیمە تۆم لۆ بینێ دە بڕۆ دەی فندقمان دانایە فندق بڕۆ. بەخوا خێری بۆ خاتری قورئانی شەریف. ئەوە چ ساڵح ئەوە چیەوە؟ چیەوە دێ بۆن دێ بۆن. کورە کەبابی هینایە کەباب. چی کەبابی هینایە؟ وەستا لە ژۆریە. خوا بەڕێتەوە؟ ئەرێ بە سەری با. ئەدوێ نەیدا منەوە من زیما. کو نەیدا؟ نا بە قورئان نەمخواردیە. دەرەوە بزانین پێشی منە توخوا. نا وەڵڵا نەمخواردیە. بڕوا بکە برێ یەک کەبابی هینایە دەست خۆ لەگە دەخۆی. کورە خە کەباب دوو کەباب هەیە ئەوە لە شارێنەوە پێ درێن کەباب ها ئەوەش. کەباب خواردن خوا. تخوا بەڕێتەوە؟ نەدیدە تو؟ نا بە قورئان. لەسەر قادرمێ دانابوو. وەڵا چ مالم وەڵا. ئەتوو ڕاوە پێت برێ. ئەگە نەیدایە چکە وشەکانە وەزام زۆر ڕەچی لە تو دەبتەوە. وەڵا وەزام کەیفی بە من نایە. ما ئەو هێرە. تازە گوت پێ مەرێ کەباب خواردیە. لۆ؟ نازانم دیار دەگوت دری بە توند. چ بکەم ئێستا من؟ ئێستا زانی چییە؟ ئەمە تێرم کەباب خوارد. لە خوایە بە زیابی دوو پەقرێز چەمەتووی لۆ بەلەگەرە خۆ. دوو کەبابیشی نییە لە ناو لایلۆنێکی عەلاگەیدایە. ڕەشەلە بەم پەقرێزێکیە. چاوەڕێکە بزان دەداتێ. ئەگە دایە دایە ئەگە نایە پێی هەقی بەقەست پەقرێزەکە بدە ڕاست کەبابەکە. وەڵای وەدەکەم وەڵا وەڵا فرەی جوان. زانی جوان مە تو کەبابت خواردیە. ڕەنج کەبابت گرتیە. وەنیە؟ دەم چاودێری وردە پیاسی بدایەوە. ئەوە تەماتەی دەست. ئێ باش. ساڵح ساڵح وەڵا وەکی گەرم بوو. هەر بوو گەرم دەستا. وا بڕایستا. ئەمە سەری بام پێکە. تەماتە لەگەر تەماتە. تەماتە؟ ئا. پڕی پیاز کردووە. ئەی بابا بە خۆش. ئەگەر نەکردم. دەبینە دەبینە ئای بەخێر بێیەوە. بزانە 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 ئەو ڕۆیشتنەی بزانە. ساڵە خەفتە بگرە. ئەوە لۆ هۆڕ بیەوە هۆڕ. وەڵی وەستاس بزانێ وە تو غەداری. وەڵی هێرنێ تو لە هەستە کاکە هەستا چوومە تۆی دێکە هەستا. ئەوە لۆ ئەوە جاری کەباب نەدەدام لۆ لاتە ساڵحی ها. ورە کێ باس کەبابی کردێکە؟ والله بەس ئیشێ نییە. والله بەس ئیشێ نییە. وەستا ئەوە ئەوە چیەوە؟ ئەوە سیمیش دەخۆرن گۆ. ئەوە سیمە؟ هەستە. بەتەما برێم کەبابی شار لۆ دڕا. ئەی خوا. هەستە. ئەوە چییە؟ وەرە تێکە وەرە. سەرنا بۆ سەرنا بە. چاوم عادی نابین هیچ. سەرنا بۆستا. سەرنا بۆستا. ساڵح ساڵح تێناکەم بەسە. ساڵح وەستا قارەمان گوتی لە شش ساڵح خۆم دەخێن. ها چیتان پیاتان کرد؟ وەڵا مامۆستا پێیان نەبوو بەس دەرم ئەوە نابێ ئەوش سمێری هەیە. ئەوە چۆنە بێتن یعنی لەم شارە گەورە و گرانە دوو زەلامتان پێ پیا نابێ ئێوە چینە؟ دەرم مامۆستا بەناز لۆ ئەو سیناریۆی ناگۆڕی یەچکە دانێ باشتر نییە؟ شتی وا نابێ من سیناریۆی خۆم ناگۆڕم دەبێ لە هەر پیا بکرێ. بەسەر چاو پیا دەکەین. دەبڕۆن لە پێش چاوم هەتا دوو نەفەری کۆن کۆنم بۆ نەبیننەوە نەیەنە ئەم کۆمپانیا ئەوە پێتان بڵێم. باشە بەسەر چاو مامۆستا محاولە دەکەین ببینینەوە. خواحافیز. فەرموو کاکە ژووری بەتاڵتان هەیە؟ نا وەڵا کوی. باشی بەقوربان؟ لە مێژە کوی؟ وەڵا لە قەدیمەوە باشی. وەڵاهی دەزانی چیە ئەوە لێمان خەڵمان. بۆ خێر؟ وەڵاهی ئەوە لە گوندی ڕازی لە گوند باکر جێیەک شتەکەی بادرە بە قوربان گەردانە خۆ باشە. جێ؟ بۆ ئیش هاتن یان بۆ جێگا؟ ئەمە نابینێ شاگرد دەبینێ فەڕاش. وەڵای وەکو ئیش ئێمە ئیشمان نیە بەخۆمان شاگردی خۆمانمان هەیە تێگەی ئەگەر بێن لەم ناوە ئەم ناوە خاوێن کەن پاک و خاوێنی ئەم ناوە ڕاگرن ئەگ شەوێکی ژوور غورفەیە ژوورێکی بەتاڵ هەبوو تیایا بخەون زۆر ئەحتیادیە. هەرچتان دەوێ لەتان دەکەین. ئەگ ئەم ناوە خزمەت کەن پاک و خاوێنی ئەم ناوە ڕاگرن سەرچاوم ئەگەر جێ هەبوو بەسەر چاو ئەگەر جێش نەبوو لەسەر ئەو عەرزە بخەون زۆر شتێکی ئەحتیادیە. ئەی وەڵای زۆر مەمنونت بەخوا. ئەرێ دەرێم تەلەفۆنە چلۆ باب ناکەی. ئەم بام تەلەفۆن نیە لۆ لە خۆ تەلەفۆن لۆ حەیوانەکان ناکەی بزانم پسنەکان مەڕەکان لێ نەدزیە. دانێ بەقوربان دانێ دێ دە بچم بە لایشتانەوە دێ بەقوربان. ئەجا وە دەچین لە خوارەوە پێلای سووڵ خێن باشە. بچن ئیشی خۆتان بکەن هەر ئیشێکشمان هەبوو گازتان ئەکەین. ئا ئیشمان پێ بکە قەیناکە. باشە بەسەر چاو. ئارەم دە پێراوی لە پێ بی. نا نا هەمووی بە پێڵاوەیە دە بچم بە لایشتانەوە کاکە دەی فەرموو. مام حەیدەر ماندی نەبی. ئەی سەلامەت بی عەبدوڵا کوی بابی من. باشی؟ وەڵا بەتەما خوای. ئەرێ مام حەیدەر سۆراخێکی جادریت نەکرد؟ وەڵای کوڕم سۆراغی جادری چ ئەگەر ئەنگۆ سۆراغە چی بزانن. ئێ لۆ؟ کوڕم ئوهوندەی لەگەرەم گۆ دەگەڕا خۆ لەگەرە من نەدەگەڕا. ئێ ئێ قەیدی نیە ئەدی کوڕی تو نیە؟ ئێ کورە کوڕم قەی ناکە کوڕی منە ئێ چ بکەم بۆچی دەرپەڕی ڕۆیشت. ئێ ئێ قەیدی نیە ئەمەش سۆراغێکی دەکەین بەس دەبێ توش سۆراغێکی بکەی بزانی چی لێ هات چی بەسەر هات. ئەی ئامانەت خوای بی عەبدوڵڵا ئەگەر سۆراغەکتان زانی خەبەر بدەنە مام حەیدەری خێرتان دەگات. ئێ باشە ئەچی ئیشت نەبوو؟ ئامانەت خوای بی عەبدوڵڵا. خواحافیز. ئەوەنە پێراوە نە نەعلە سەندەڵە بۆیاخ ناکرێ کاکە واز بینە ناکرێ برام ناکرێ کاکە واز بینە ئەو خوایە گەورە دەکەن. ناکرێ برا ناکرێ وەستا وەستا. سلام علیکم. سلام خێر برام فەرموو. چ دێ کاکە؟ ئەتوو دا خوای لە پێکەوە پێراوە. ئەی گەرە ساڵح وازی لێ بێنە برام وازی لێ بێنە. یەک دینار بە ئیش نەکردی. دە بە قورعان بۆیاخی دەکەم گا گا هەم دنیاستی. بۆیاخ ناکەم کاکە بۆیاخ ناکەم بۆیاخ نییە. یەک دینار من ئیش نەکردی. لۆ بۆیاخ ناکەم؟ بۆیاخ نییە کاکە بۆیاخ نییە براکەم. قورعان دەم چاپەکەم دەکەم. چی دەکەم؟ لێرە؟ نا. وەستا برام وەختی ئەوە نییە بە قوربان. شەمێ نەکە شەمێ نەکە شەمێ ناکەی تو؟ بەلی. ئا شەمێ. کاکە چی ئەوانە لێ ڕاگرتن؟ وەڵڵا کاکە نازانم بەخوای ئەڵێ هیچیان نەدیوە ئەوان. بەلێ. ئیستا برادەرێکیش هات وایان لێ کردووە. زۆر برسی دیارە. لێرە دەی؟ بۆ چ ناوە پێراوە؟ بۆ چ خۆش پانزان پێراوەکەی؟ کونکونە دەرێ چییە برسی؟ ونیە. پێراوی ئەوان نەدێت زانیوە؟ دەبێ ئاگات زۆر لە خۆ بی ها. لۆ؟ کونە. کونە چییە؟ وەڵا کابرا سەقەت کرد. چ؟ سەقەت بوو کابرا. شازە چ زمانە خۆی لێرە شتوانە کرێوە؟ بۆ مۆدیل نوێ ئاخر مۆدیلێتەوە. با ئەو دوو ڕەنگی باش کاکە. وەڵا تۆ حیب گوێ لێ مژۆ لێ ناکەی؟ نا نا با دیارە ئیشمان هەیە وەختی ئیشی هەیە وەختی نییە تو. ئیشی بەرێ وەڵا. بڕۆ لەسەر با نانێ بڕشی دەرڕۆژێ باش کاکە. ئەدی پشتی. نا با هابی دوو ڕەنگ جوانە. یاڵڵا با دوو ڕەنگی. ئا. وەستا دەرێم ئەمە دمە بڕە توند بووە خۆمان پیاسش دەکەین دێینەوە باشە. ئەوە چییە پێت کاکە؟ ئەوە زبرەکانە فرەت دێ. زبرە پێشێ زۆر باش نییە. ئەرێ وەڵا ئەو دەکمان توند بوو خۆمان چ دێت بشای ئەو عالەمەی دەکەین. ئێ فەرموو بچە بەس زوو بێنەوە ها. خەمن لێ بخەمن لێ. باش زوو بێنەوە. ئەرێ وەڵا غەرێ لە خۆمان چ تەماشای چیژ عالەمێ دەکەین. دە بڕۆ لێ خواتان لەگەڵ بەس زوو بێنەوە ها. لێکەوە دەی سێ چارەکان لێکەوە. دەگەین؟ نەگەیەوە ئەوە سەرەگەیە ها ساڵح. ساڵح. پشتانی پشتان سووکم. پشتم کوتم بوو. پشتانی وا. دەی. ساڵح چەقێکەوە. مردم لە برسان چای پێ دەکەوێت چۆن. وتانە دەی. ساڵح پشت درێ مەزبەح مال دوان پانەوە. کوردە کوردە درەنگە دەی وڵا. پشت دوان پانە پا. دەرم گای ساحب مارەکەی نا بابا نە چاوەکە. دەی. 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 کوڕە نەفەرات دە زوو بە. نەفەراتن؟ ئەدی. ئەوە تو دوو نەفەرن. زوو بە دەی. بامە ناویان؟ بامە ناویان؟ ماشاءالله ئەو دەرکەرەکە ئەو دەرکەی فەرقەیە دەزانی. مامرا ماشاءالله چاو. بە قورعان ئەو دوێ فەری بەناس خان دەویست ئەوانە هەون خۆیانە ئەنگۆ هەون. بەناس خان ئەو دوو نەفەر دەویست ئەو هۆردووکم نینە. ئەوانەیە من لە دوای نەگەڕام. کوێوە خۆ ناتخوا دەوەرە پێش. ئەوە لە کوێ هێناوتەوە؟ بە قورعان چم نەکردی پێ. ئەوەیە لە دوای نەگەڕام هەردووکیان. بە قورعان هەمووی قڵ دزیم نەکردی. بەڕاستی ئەوە بە دڵ منن. بەس پێم بڵێ لە کوێ ئەوانەت هێنا؟ وەڵای مامۆستا زۆر گەرەمە تا ئەو دوو نەفەرەم دیتەوە یانی لەوەی قەدیتر برێ بچن نا باوەڕ ناکەم هەبی. دەستت خۆش بێ ئەم مانگە مانگانەکە زیاتر ئەکەم لەبەرئەوەی ئەو دوانەت هێنا بۆ. سوپاس مامۆستا سوپاس. خوا خێری مەش بنووس. خالید ئەزانی چیەکەی بۆ من؟ ئەوانە دە ساڵی کە بیان بە دواوە هێشتان کە چەند کۆنن ئەوەنەی تر کۆنیان کە. ئاخر مامۆستا بە چ بیانمەوە پاش ئەوانە بۆ خۆیان موالیدیان دیارە هەموو شتیان دوای بزانە چەند ناشیرنن. مکیاجیان لێدە ڕەش ڕەشیان کە بە شەر بێ زیان لێ بکاتەوە. ئاخر مامۆستا چاوەکەم بە قورعان ئەوانە گەلێ ناشیرن ئەگەر بێ و میکیازیان بکەی ناشیرنیان بکەی هەر کەس ئەو شەربەتەی ناخوا. من قەرارەدەم دەر من دەرهێنەرم سینارۆی هی منە نەگیت و چیم گوت ئەوها ئەکەی. یەڵە خالید بیانبە ئیستۆدیۆ حازریان بکە مکیاجشیان لێ بدە وەک پێتم گوت. بەسەر چاو مامۆستا یەڵا یەڵا دەشکەوە. ئەزانی چی ئێستا من پارە ئەدەم بە ئێوە پارەیەکی باشتان ئەدەمێ بەس گەڵاسەکە قومێک لە شەربەتەکە ئەدەی و دایەنێیتەوە ئینجا ئەڵێی شەربەتی سەنتەر بیخۆ ئەتکا بە عەنتەر یەعنی بە شێوەیەکی جوان وا ئەڵێی ئیتر خەمتان نەبێ ئێوە. پارەمان دەنی؟ ئا ئا خەمت نەبێ. بیخۆم؟ نا ئێستا مەیخۆ کەی وتم action یەکسەر بیخۆ. بێدەنگ بن. کاکە وەرە کاکە دەوەرە دەوەرە. جوان تەسویرکە باشە. ئەرێ کورە مردە ناکەسە چۆن لە گازی من دەکەی؟ ئەوەی لەوەی کەم ئەوەی لەوەی کەم. کورە ئەوەی لەوەی دەکەی کاکە ئەو پەرداخە دە ئەوەی لەوەی کە و بخۆ. بخۆم ئێستا؟ مامۆستا نەبوو کەنج برێم action ئەوجا بخۆ. مامۆستا بخۆین. وەش مامۆژن وای گوت. ئا وەش مامۆژن گوتی action ئەوجا بخۆ. لۆ سەر دەکەی نەخۆ بە وەرزاری. بێدەنگ بەسە. کامیرە حازرە؟ حازرە مامۆستا. ئینارە؟ هەمووی حازرە. خالید توش حازری؟ بەسەر چاو حازرم. یاڵا action. پەنجەت لادە توش دەست بێنە خوارەوە. action. چی کاکە؟ ئێ کورە کاکە نارێ action لۆ تێ ناکەی لۆ ناخۆی؟ ئێ دەبرێ بخۆم. ئێ کورە فەرقی چیە action یانی ئیش بکە و تێکە و بخۆ. کورە کاکە دە بە زمانی خۆ. کورە چی هاتینە لۆ قسەی وەرناگرن دە تێکە و بخۆ. خۆم ئێستا؟ وەشە من چمەوە دە تێ دەکەی دەخۆی. بەخرا تۆ هاتوو لێرە نەبی ناسە خوارێ. action. قسەکەی منە. کورە پرکم بەخۆ گوتووە. ئێ مامۆژ لێ منە کاکە خۆ تێ تو بخۆ. دە تێکم. سڕێ من تخوا. بێدەنگ بن. سڕێ من دەقە. ترێکە دە ساعت چی لێ دێتم؟ دوو سەعاتە درم کە. یەک دەقە. action. action. وەڵا درێ قوزە قورتەوە. تا ئەوانە تێگەیەنی مێشکت. کورە کاکە چی شتێ قوزە قورتە زەق نەبووتە ئەتوو لەسەوەیە برێ خۆشە و تەواو. کورە خۆشی چیەوە چیەوە درێ ژەهرەوە. ئەی چی تێدایە؟ دەی تۆستەرەکەیە. ئێ کورە بابە چی شتان هەیە لۆ بێ ئیخباری دە بخۆ برێ خۆشە دەی زووە. ئەم برێ خۆشە؟ چی کورە ئەم برێ خۆشە دە خۆ دەی. لۆ ڕەنگەی تێ ناکا جارە بگۆڕە بگۆڕە بزانە ئەوە خۆشترە یان نا. ئەوی بخۆ دوای ئەویش تێ دەکەی. درمە چوو کاکە بەقوعان مەعیدەم تێ چوو. ئەو ڕەشێ ئەو ڕەشێ هەر نابوو ڕەشێ هەر نابوو. ئەوە چیە دەنگە دەنگە؟ وەڵا مامۆژن ئەو ڕەشەیە قەت ناخورێ ئەگەر ئەوم دەگۆڕنەوە کەس کەم دەنێ ئەگەر نا بەخوا ئەوی ناخۆم. ئەی هاوار خالید بڕۆ بۆی بکە بە سەوز. بەسەر چاو مامۆستا. ڤا عافیە مامۆژن. نا ئەوەش کەسێک. بیناز. بە کۆندای ئەم کەن شێوەتانی پێ. وەڵای زەحمەتە کەس کەشی پێ بڕێ درموینە. لە کۆبرێ لێت لەگەتو نیە دە کۆندای لۆ دەکە ڕزقی منیش دەبڕن لۆ مەعاشی منیش دەبڕن دە خۆن و تەواو تێکە. دەبێ بخۆنەوە تەواو بڕاوە action action سوتە. یا. ئیشەکە وا گەورە کردی. یا. کامیرا ئامادەیە؟ بەرێ. action. درێ بخۆم. بەڵێ پێ بزانم بخۆین یان نا. بخۆین. دە بخۆ لۆ ناخۆی کورە تێکە تێ دە بخۆ وانارێ action دە بخۆ. یەک دەقە ڕاست خۆ مامۆژن یەک دەقە با تاقیکەمەوە بڕە تەواو منەوە هێڕ هێڕەوە. وەڵا قسەی مامۆژنەوە چیەوە ناخورێ بەخوای ئەگە ئەو سۆرەمان غانەگەنە بەخوا من ناخۆم. ئەی هاوار شێتتان کردم من نەمگوت تاڵە تاڵ نیە بیخۆن تەواو بڵێ شەربەتی سەنتەر بیخۆ تکا بە عەنتەر. ئێ مامۆژن ناخورێ بە قورعان تارە تفتەوە درێ قوسە قورتەوە چیەوە. تاڵە ملتان بشکێ بیخۆ تەواو ئەوەندە بڵێ تەواو. ئێ بە قورعان نەقلە درویۆتو ناکەین. ئۆه شێت بووم بە دەستانەوە. وەرە کورە وەرە وەرە وەی بگۆڕە وەردەی وەرە وەردەی وەرە. بەدەی. وەرە بۆ کسکەی ناخۆم کورە. لۆ ئاخر ناوم کورە دە ئەوەی بخۆ لەوە پارەش باش وەردەگری لۆ ئەبێ ئیخباری لۆ ئێ خۆش نیە کاکە خۆش نیە درۆی بکەم. ئێ بکە کورە چ لۆ پارەی هەموو شتێک دەگرێ دش درۆیەکی بکە برێ خۆشە و. وەڵا یەک قلە دروی ناکەم. یاڕەب خودایە زۆر شکر یاڕەبی خودا دەبی جادە لە چێندەرێ بیتن ئێستا. یاڕەبی خوایە بەس تووشی پیاوی خراپ نەبی تووشی ئەولا ئەولا نەبیتن شەرت بی لە شەرتی خوا چێ لە چی بکەمە خێر ئیشاڵە لەو ڕۆژانە بەشکم دێتەوە دڵم فرەوانە زۆرم دوعا کردیە زۆرم نوێژیش لە بۆ کردیە ئیشاڵە یاڕەبی خودایە بزانین بەتەمای تۆ پشتم بە تو قەیمە. مامۆژن لۆ دیعای کەبابمان پێ ناکەن. گەمە باشە. دەوس دۆزە دەم چایەوە هەر ئی کەبابە بەس بە پیرخەنی باشن. پیرخەنی؟ وەڵای کەبابەکە ناخۆشیش بی دەرێن خۆشە. دەوزن بێدەنگ بن دەی ئەڵێ لە دیوەخان باوکتان دانیشتونە. کورە چیە خۆ قژمە کاری باوی بۆ نیە چیە ئەوی بگۆڕە ئەوی بگۆڕە ئا. زبرە سەر لە تۆ. یەکە و قومەکە لێ دەن و تەواو برێ کاکە ئەو شەربەتە خۆشە و تەواو. دوای بۆ نایە. کورە کو ناری. ئێ خۆش نەبوو برێم خۆشە. کورە برێ خۆشە چیشت لێیە تو برێ خۆشە پارەی خۆت وەردەگری برێ کاکە شەربەتی سەنتەر دەتانکاتە عەنتەر یانی ئەوەندە چیە وەنارێ. باشە باشە. کاکە دەخۆی. تەواو ئەخۆی. برێم خۆشە ئێ. دەرێم خۆشە. تەواو. وەڵاهی وەنارێ باشە وەڵاهی خۆشە. حازر بن دەی کامیرە action. چیە کاکە ئەوە؟ دەخۆن و ناخۆی. مامی دەخۆن و تەواو. ڕێزان ئەتۆ ئەمە توشی نەخۆشە عەساب دەخەی بە قورعان ئەوڕۆ. بۆ جەڵتە دێ لێدا چ جوابی خۆم دەبۆ. کردو ناخۆ لەسەر چ ڕاوەستە دە بخۆ دەی. کورە خە دەخۆم لە قیس دەچی ها. ئەی بخۆ کاکە. بخۆ بەس زویان نەکەی. بە قورعان دەخۆم. ئەی بخۆ دەی. بخۆ دەی بەس زویان نەکەی کو ئەوها بێ. وەڵا وایە. ئەڵڵا ئەوە چیە مامۆژن ئەوە چیە ئەوە واللهی و باللهی و تاللهی درێ قوسە قوسە تخوا عەیب نەبوو دیعای لەوەی دەکرد ئەو تیزابە ئەوە تیزابە ئەوە چیە هەستن بۆ دەرەوە بڕۆنە دەرەوە دەی. بەخوا جا وە دەرمەزا دلم خۆشە بۆ خوایە. ڕیکلامم نایە بۆ دەرەوە هەستن. بە قورعان هیچ کە مەحتی دەکەم ئەو جارە مەحتی دەکەی. هەستن بڕۆنە دەرەوە دەی زوو. وەڵا نابم. پۆلیستان بۆ بانگەکەن. ئەلو ئەوە هاتم کاکە ئەوە هاتم مۆتم لێ دیارە ها ئەها ئەوە هاتم. سەرچاوە بەخێر بێنەوە. خۆی باوە پەیدا چوو. بۆ خێر؟ وەڵای ڕێمان بزوو کردو. زۆر دوور کەوتەوە. مرور لەگە مەهیناوە مرور. ئەرێ وەڵا مرور؟ باش مرورەکە ڕەقەمی ئەوەی زانی معنای خوانە پێ زانە مەهیناوەی خوانە وەڵا باش. زانی قەمیسی وەش سۆرە لوتیر چوونە خوارێ. ئەرێ ئەوە. نموت زۆر دوور نەکەونەوە. وەڵاهی زیاد ڕۆشتین. ئەرێ وەستا شتەک هەیە لۆ نایکەیە تۆ. بڵێ. لۆ ڕیکلامە بە من ناخەی لۆ هوتێلەکەی خۆت. ڕیکلام چیە؟ ڕکلام مەعنای دیعایە هەتا عالەم بێتن بگریتن ئەوەی پێ ئیشە. توخوا چ کردوو ئێوە نی ڕیکلامە ئێوە ڕیکلام کەن بۆم فندقە یەک بەشە لەو فندقە ناخەوێ دەی مۆڵ ئیشەکانتان بکەن. کاکە ئەرێ وەستا تۆ بینی برا بۆیاخ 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 وەستا مامۆستا مامۆستا تو ئەو خوای مامۆستا پیراوەکان بۆیاخ دەکەم ها تو ئەو خوای با پیراوەکە بەس پیراوەکەت بۆیاخ دەکەم خەزوورت هەیە تو گۆڕی خەزوورت دەگەنم لێ بۆیاخ دەکەم مامۆستا تو ئەو خوای ئەرێ بە وایە بە قورعان مەساحف فندق دەرم ئەو شوان لێ ڕوان نەگری وە دەکەم لە من قادەمەی پارتی بەخۆت دەزانین بێ ئیشێ نییە هەتکو زۆر ئاگا دەبی جوان بەیاخێ ها داسە بەیاخێ جوان بەیاخێ دەی مامۆستا سارە شتەیە بەرێ سارەم هەیە ڕەنگ چییە؟ بیرمێکی ڕەشم هەیە تۆڕەکەش ڕەشە وەنیە؟ ڕەشەویش ڕەشە باشە ڕەحمەت داکوا لەسەر بۆ سلام علیکم سلام و رحمة الله وبرکاته فەرموو بەڕێز. بێ زەحمەت بۆ حوکمان نادە کاکە. شەرەف لۆ پاڕانەوەیەوە. نازانی بخۆی تۆ زیاتر پاڕاوەیەوە زیاتر. لێ دەری کردی. پیرەوە لێ دزیاریە. ئۆ چیەوە؟ پێت بۆیاغ ناکرێ بۆنی ناکرێ. ئەرێ وەڵڵاهی پێت بۆیاغ ناکرێ. وەلو نەخۆشی هەرامەی هەیە بکابرا لەبان دێوە هەیە. پێت بچی. دەپڕۆکەی گوریامی دەی. سبوخ ئەسلیە. ئەمن ببەمۆیانە فولێکە فولێکە دەی فولێکە دەی. ها. ئەمن دەبەمۆیانە تو. ئەتو بۆ تو. لۆ بە خۆ ناوێری لە کولێتدا. لۆ. جوان نەکەی مۆدیل سۆریە. والله کاردا سەقەت کرد. ئەوە جوان نییە و لەگەڵ تۆم نییە هێڕە وەرم ناوە خاوێن کەرە دەی. دەی. ئاوی و لەگەڵ تۆم نییە و ماسی حەڵگرم ناوە خاوێن کەرە دەی. ئەگەر محتاج نەبی ئەوە هیوەی بەم برێ هێڕ لەم هێڕتر دەبی والله. ئەرێ کێ ئەو جیقنەی کردێ جیقنە؟ بەخوا بابە نازدارە بریقەداریشە بۆنداریشە بۆندارە بە شەرەفم نییە یعنی ئیسراعات دەکەی بکەرە فلسەی لەو سیا ئەو بینە بەردەیە ئەو خەڵکە نازانی بۆ خوایە عەقڵایە خۆم بەشێ خۆم بەشێ بەشێ 50 پێرای دەکەم نازدارە سەعب معمل بزانێ سەر لە سین غەلبیەوە پێراوەی دەنێری زۆر جوانە زۆر صالح. فەرموو کاکە. کاکە ئەوە پێراوەکانە بیناوە. ئەوە چیەوە؟ نۆ کورەوە چیەوە کا پێراوینەوە؟ چی تێ پێراوە؟ قوربان پێراوی قاوەی و کاو هاو برای بەڕێز. ئەوە ئێستا بنیە وەستان بزانی سەد شەقی لێ تا خوارێ. ئێ لەبەر چ لەبەر چ کاکە؟ ئەو لەسەر عەقلی خۆی ئیش دەکات بە عەقلی کەس ئیش ناکات. بابە ئەم چ لە عەقلی وەکە کاش خۆم وەکا پێراوی قاوەی و کا ڕەشەوە. ئەتوو وەکی هاتم پێراوەکەم لە پێت کردەوە پرسیارم لێ کرد بی ئێمەت هەیە سەیارەت هەیە چ ڕەنگە؟ گوتت ڕەشە وەنیە؟ وەیە بۆم گوت. پانتۆڵت ڕەشە. وەیە. سەرت ڕەشە. وەیە. سمێرت ڕەشە. سەبر سەبر. ئێستا ئەوەم هینایە کە ئەتوو گۆڕای بە یەک جاری دەگۆڕێی. کاکە ئەم چ لەوەکەم ئێستاکەوە؟ زۆر جوانە دەی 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 زوو زوو پارەکەشمان بدەی دەی دەی. ئەوە چییە؟ بەس تەواو. کۆرۆناکە حەقی ئەوەی نەعلەکەی من لە پێ کردووە. بابە خۆ قابیل بەکە. نا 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 زوو شتێکیشمان بدەی ئەو فندقە بابە. دەبڕۆ دێ بە دەرمان دێ. ئای خۆ زوانیشیان کردیە بەڕاستی زۆر زوانیشە. زوو پارە پارە چ؟ دوو. گوتی بۆیان کرد نەگوتی. پارە دایەوە؟ پارە چ؟ ناڵێ قسە لێشم داتوو. بەقورعان سیستەمە چاک دەکەین بۆ بەلاش. دیکە دیکە ڕئیسی. کردی بەلاش. گوتی بۆیان کرد نەدایە قسە کۆمپیوتەری. پێراوە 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 پێراوە. هەستم سەفەرێکەکەم لەسەر خێران بڕۆم. خەمێ پێراوی کۆم کوشت. پێراوی قاوەی من ناردە خوارێ ڕەشیانە بۆ ناردمە خوارێ. زۆر تاخیر. یا الله. لە گەنجینە جاهلینە ئەنگۆ نازان جادر کێوە چووە کورە کەس خۆ جوابیشم ناداتەوە. جادر نا والله نا. کورە عەبدولڕەحمان کو نازان ئەتوش درۆم لەگەر دەکەی؟ درۆت لەگە ناکەم نەمدیتێ نازانم چێوە چووە چێوە نەچووە نەم سێ ڕۆژە تاقیب دەکەم ئەمنیش نایبینم. کورە سەرکە سووری سیانی چەندت پێ گوت تاقیبی ئەو کوڕەم لە بۆ بکە. جوان نەچێ دە لە خۆت بگەڕێ بزانن ڕۆشتە چێندەر. هەستە دەی هەستە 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 لو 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 لو. ئەتوو هەموو جارێ فێر لە من دەکەی ئەوە دوو شەوە ئەتوو لێرە دەنووی. شەرف لێم گرە پشتم دێش بەخوا. هەستە دەی هەستە هەستە. هەڵاسم سارا سارا لێم گەڕێ سارا. کوڕ وت بە ساحێب تێ هات. صالح صالح ها صالح. صالح. واسم لێ بینە بە قسە وەرە صالح بزانە ئەوە چیەوە؟ چییە جادر چ لە من دەوێ؟ مەیکە وەسەلەی وەستا کاشیە کە برێ وەڵاهی دیسان قەلەوێرێ دانای وازم لێ بینە. کورە چیەوە؟ چیەوە؟ کورە وەرە چێتی نایە؟ والله لێرە کەتم. کورە کوڕ وە لێرە دەکەوێ؟ والله لێرەم دیتەوە. صالح واسم ساعة فندقي دەبم. کورە دانیشە جارێ. لو نای بزانین چی تێدایە؟ کورە حەیبە بالو ساعەی باتەوە. لۆ دەبێ وە چی لێرە؟ والله نازانم. بالو دەبم باشە. نا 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 مەبە ڕاوەستێ. با بیکەینەوە جارێ بە خۆمان. قوڕ بەسەر جادر. کورە وە چییەوە؟ جادر. چییەوە جادر؟ صالح. جادر. صالح بۆم ڕوونی شەریکەی لێدی. وا دەزانی بۆڵێکی لێدی شتی وا خۆش نییە. الله أكبر صالح درێم با ڕێک لەو ساعەت فندقەکەی ببەینەوە. کورە نەبەیەوە. ئەی تۆ؟ کورە دەبەین. کورە بابەمە کورە کاک کەس بە دزی بوو دێتەمەوە بدزین. کورە خۆمە نادزین. ئەی سەکەنەوە. ئەمە دەبەین دەبەین. دای دەبەین. کورە چەند کەس بە دزی بووی تێ؟ چەند کەس ئاوای کرد لەسەر حدود کورە عالەم ئەوەی دزی کرد بووە پیاو پیاو. ساڵح ئەمە ئەمە خێری نامینم تووشی فەتار دەبین ئیچەوانی مە بە قورعان بە عیات کەس خێری نامین. کورە نادزین دەبەین دەبەین. ئەها ئەدی وەڵڵاهی لە خۆ ناکا دزی. دە باشە بە خۆت عیلاجی بکە. کورە چیەوە ئەو ترسنۆکە؟ شەربی ئەمل بە خۆم عیلاجت دەکەم. چیە کاکە ڕێسۆ فەرمانی؟ سەرمامە کچە خۆت دەدەمە ڕۆژێ ڕۆژێ. ئەو ئەو سەرمایەتی بەتریق تۆ بە کوێ ئەچی؟ وەڵاهی ئەم گەرمایە دەرێم دەچمە مەلەوانی. دە بڕۆ نمونەیەکی زۆر ناشیرینی. چی لە پشتی خوایە؟ چیۆ چی خێرە؟ خوای مەلەی ناکە. ئەم ناسەوە ڕۆژێ. چیە برام چیە؟ کاکە ساتاکەم گۆڕا بە قوربان بم. زاتەکان گۆڕاوە؟ پڕ پارە بوو زاتاکەم ئێستا و دیناری دانی بە قوربان زاتام گۆڕا. هەبێ و نەبێ لای ئەوانەیە. بەقورعان بەقورعان ئەم نەمدزیە. ئەوە دزیتی. وەڵڵاهی ئەمنیش نەمدزیە. ئەتووت کرد بەم. کورە وەڵڵاهی هەر سوعبەتم کردە من خۆم. سوعبەتە؟ ئەرێ وەڵڵا. پێ بێ پێ بێ. وەڵڵا کاکە سوعبەتم کردە بە خودا نەمدزیە. ئەوە ناو شەروارم دانا گۆتم بە عالەم نەبینی ونیا؟ ئەدی کورە. شەرم ناکە دزیەکەن؟ وەڵڵاهی دزیمان نەکرێ بلاهی دزیمان نەکریا. جادر گۆتی ئەو کابرا سوعبەتی پێراوەکەی هەرگرت. بزانە هیچ هاتایەکەش قبوڵ دەکا. ئەی لەتان دزیە بۆ کوێ بەن؟ وەڵڵاهی گۆتمان پیاسەکی پێ بکەی بە پارەکەی. ئەوە وەفاکەتان بوو هەی دزینە. کوڕم ئەوە نەسیحەتە بابەکەی من هەستە مەگریێ هەموو بابەک حەز دەکا کوڕەکەی لە خۆی پیاوتر بیتن ئەو شەقانە قەت لە بیر نەکەی ئەوە لە بۆ مستەقبەلەن بە کەڵک دێ ئەو شەقە کوڕم هیچ بابەک زەرەری ئەولادی خۆی ناوێتن شەت بە قسەکانی من نێتن بیکەت خاتری ئەو خودایەی سەری خۆت لە دواری لۆ دەرێ کوڕم ڕۆژەک دادێ سەرت ئەو هالە بەڕاستی لە دواری بدەی. فەرموو کاکە ئەو پارەکەی بزان پارەکە تەواوە تا ئەوانش تەسلیمی پۆلیس کەم بە قوربان بم. ئاخ ساڵح ساڵح چما لە خۆ کرد ئای هەزار ڕەحمە لە داک و بابت بابا هەر یەکەک بە جێ گەورەیی خۆی نەکا هەر یەکەک لە جێ عەمدی داک و بابی دانەبی ئەو مەسیرتی. لەو زەنگە زۆرە بە حەقی خوای. کورە کوڕم دەدات. ئەو لۆ لە من دەی بابا تو. کورە عاشقاتێ چۆ ئەوە چ کوڕم توڕە مەبە کوڕم ئەو شەقاز لێم لەرێ ناخۆشە. کوڕمە تو لۆ پیاو نابی. لێدە لێدە اعتیادە باشە قەیبێ مشکلە نیە. ئەرێ وەڵا یەک کۆمەرە مەڕم بەجێشتیە. خۆ مەڕ نیە تو. نا بزنم. دەیماریکە سەی تێ بەردەوە دەوەرە هەر وەڵای من ئیسراحەتم. نا نا بڕۆ لە خۆ لێ پاردەوە. ئەخە جێ پاردانەوە هەیە ئەوەی دانا قەڵێوەرەی هینایە. ساڵح چێوە بۆنە چێ ساڵح کەباب خوارد. بۆنە چیەوە؟ کەباب. چێ؟ هەردووکمان تێرمان خوارد دوو کەبابەکەی ناو عەلاگەشی ڕەشی نایەوە وە بزانم لۆ توێ گرتیە ئەگەر نەشی دایە لە بن پەقرێزیشی ڕەشت. ئەرێ بە گۆڕێ باب. کاکە نە پێراوە نە نەعلە سەندەلە سەندەل بۆ یادەکەیان ناکرێ کاکە ناکرێ ناکرێ برا ماکرێ واز بینە ناکرێ ناکرێ کاکە ناکرێ. لە پێکەوە. يلا. مکیازیان لێ دە ڕەش ڕەشیان بێ زیان لێ بکرێ دەم چاویان ڕەش ڕەش بکەی وایان لێ بکە یعنی بێ زیان لێ بکرێتەوە. والله لەوەی ناشرینترم کەش شەربەتەکەش ناخۆم. تۆ قت نەبێ ئەوە ئیشی منە. پەنجەت لادا دەست بێنە خوارەوە. دەم خێرە زوو بە. ئەخە دەخۆم ها. دەخۆم. ها. والله دەخۆم نۆشی. کورە عەیبە دەبێ دەکەیت. والله. ماتی دەکەین. مامۆ ژنە ها بەسەری خاردی درم. خاریک. لۆ دیعا کەبابمان پێ ناکەی. کەباب خۆشترە. وەڵا کەباب خۆشترە. کەباب باشترە. ئەرێ وەڵا کەبابی ئەوەندە بینیم دەخۆین توش تێرمان خوارد دەخۆمان دەرێ وەڵای خۆش. ئەرێ وەڵا عەیب نەبی. تا کەباب لێ ناخۆی. ئەرێ وەڵا تا کەباب لێم ناخۆ. ئەگەر محتاجی نەبی ئەو هێڕ و بڕۆژی وێ گاز کە. ئەوە سەرمایەتی ئەی تۆ چی ئەڵێی بەتریقی. ئەوە دزی ئەکەن هەی دزی دەخەڵینە.